بەڕێزان و خۆشویستان لەوانی ئەم جاردە باسی چارەسەرکردنی نەهاتنی ئاگاداریان نۆتیفیکەیشنەکەین لە بەرنامەکانی سنەپچات و ئینستاگرام و بەرنامەکانی ترا. ئەمە زۆر کاربەچی دروستە بێت بۆ دروستە بێت کە تۆ لە سەتایدا بازانی بەرنامەی بۆ ئینستاگرام پێت ئەڵێ ئەتەوێت ئاگاداریت بۆ بێت تۆ ئەوە دەڵبژاردووە کە بۆت نێت یان هینێت کردووە ریسێت ئۆڵسێتینی کردووە سەرچێ جەنەرال پاشان ریسێت ئەم بەشەت کردووە. ئیتر ئێستا ئەگە بتەوێت نۆتیفیکەیشن بۆ بێ ئەبینی لە بەشی نۆتیفیکەیشنی شەهرتیای نییە. چۆن چارەسەری بکەین سەرەتا ئەتوانی بزانی لە ئەپستۆرە بزانی لە ئەپستۆرە هینی بۆ هاتووە لە ئەپستۆر بزانی ئەپدەیتی بۆ نمونە ئینستاگرام بۆ هاتووە. بۆنمونە ئینستاگرام لە ئیت زانی ئەپدەیت بۆ هاتووە سەیرەکەی بۆت نەهاتووە. ئەوە ڕێگایەک. ڕێگای دووەم ئەتوانی بزانی ئی مۆبایلەکەت بۆ نەهاتووە ئەچێ سەر جێنەرال پاشان سۆفتوێر ئەپدەیت بزانی بۆ هاتووە. بین لێرەش هیچ سۆفتوێرێکمان بۆ نەهاتووە. ئێمە چیەکەین چەند ڕێگای گەگرینە بەر سەرەتا ئەچینە سێتین پاشان نۆتیفیکەیشن لێرەدا بەرنامەی ئینستاگرام ئەدۆزینەوە ئەم بەرنامەی ئینستاگرام لێرە ئەگەر ئەتوانی ناچالاکی کەین و چالاکی کەینەوە ئەبێ ئاما چالاک بێ سەوز بێ ئەمانەش سەوز بن ئەمانەش هەموو وەکەوەی من بێت. ئەمە لە نۆتیفیکەیشنەوە چوین یان ئەچینە خواری خوارەوە بەرنامەی ئینستاگرام بزانین ئەدۆزینەوە ئەمە بەرنامەی ئینستاگرام پاشان لێرەدا ئەگەڕین بە دوای نۆتیفیکەیشن هەنێزار ئەم بەشە نامێنێت ئەبێ ئەمانە تر ئەگەر ناچالاکێکین پاشان چالاکێکینەوە ئەبێ ئەم بەشانە هەمووی سەوز بێ وەکو وتم پاشان ئەگە ئەمانە هەر چارەسەری نەبوو چی ئەکەی تۆ ئەچیت بەرنامەی ئینستاگرام ئەسڕیتەوە لەسەر شاشەکە ئێستا ئەسڕینەوە پاشان ئێستا ئەگەر لە ئەپستۆر دایە بەزێنینەوە دایە بەزێنینەوە چاوەڕێەکەین تا دابەزێت با دابەزێت ئەشانەیەکەینەوە لێرەدا ئەبینین پێمان ئەڵێ تۆ ئەتەوێ ئاگاداری نامەت بۆ بێت ئێمەش ئەلۆ ئەکەین بەڵێ ئەمانە ئێستا ئەگە ئەلۆمان نەکردایە ئیتر هیچ لایک و کۆمنت و نۆتیفیکەیشنێکمان بۆ نەئاهات دەتوانین بۆ دوو ڕێگایە چاکی بکەین ئەمە ئایفۆن باسی ئەندرۆیدی ژەکەین ئینشاڵە ڕێزانوەک لە ئایفۆنە باسمان کرد لە ئەندرۆیدی شەباسەکەین کە نۆتیفیکەیشنمان کاتێک بۆ نایە لە ئینستاگرام سنەپچات یان هە بەرنامەیەکی تر بێت چۆن چارەسەری بکەین سەرەتا ئەچینە سەر زەبط لێرەدا یەکەم شت پێش هەموو شتێک ئێمە بزانین ئەپدەیتمان بۆ نەهاتووە یەو بەرنامەیە بۆ نمونە لە پلی ستۆر ناوی بەرنامەکە بنووسە بزانە ئەپدەیتی بۆ نەهاتووە یان ئەپدەیتی هینە بۆ نەهاتووە ئی سیستەم ئاخیر بەشنووسە سۆفتوێر ئەپدەیت بزانە ئەپدەیتی بۆ نەهاتووە لێرە ئەگەر ئەمانەت بۆ نەهاتووی بەرنامەکە و ئی سیستەمەکە چی ئەکەین ئێمە ئەچین یەکەم شت ئەچینە سەر بەشی نۆتیفیکەیشن لە زەبطە ئەچینە بەشی بزانین لێرە ئەم دوو نۆت دیستریبیوتێ ئەگەر ناچالە کرابوو یەکەی مە ناچالەک چکەوە هیچ شتێکە بۆ نایە ئەچینە بەشی سی ئۆڵ هەن لە خوارت بەرنامەکە نووسەوە کە ئەمە کرد سی ئۆڵ ئەم نۆتیفیکەیشن با بکرێتەوە لێرە هەموو بەرنامەکان ئەیکەین بە ئۆڵ بۆنە بەرنامەی ئینستاگرام ئەدۆزیەوە یان لە سێرچی بۆ ئەکەی لەسەرەوە منە ئێمە ئینستاگرام هیچ شتێکمان بۆ نایە نە پێمان ئەڵێ لایک بۆهاتۆ کۆمێنتی بۆهاتۆ هیچ شتێکمان پێ ناڵێ ئەبێت بەم جۆرە بێت ئاوە ئەکتیڤ بێت چالاک بێت ئەگەر بێت و ئاوا بێت ئەوە هیچ شتێکی پێ ناڵێ هەموو ئەمانە چالاک ئەکەین ئەمە ڕێگای یەکەم. ڕێگای دووەم چی ئەکەین ئەچینە بەشی سێتین پاشان ئەپس لێرەدا
برنامه اینستاگرام ادوزینو انوسین اینستاگرام بونمونه اما برنامه اینستاگرام ما کدوزیو چاره کن تا اما اکریتو لیره اتوانی لخوار و نساو فورس ستوب اتوانی اوب کیت یعن ان انستال بیسریو برنامه که دوائی دای بازینو بلام اما جاره نوتیفیکیشن اکینو نوتیفیکیشن الو وەکو پێموتی ئەم پێموتن ئەم بەرنامە ئەمانە بێ هەموو شین بێت بۆی تۆ هەموو نۆتیفیکیشنێکت بۆ بێت ئەمانە بێ هەموو چالاکەیت ساگەڕێنەوە یان چی ئەکەی ستۆرەیج ئەمە بۆ چارەسەر نەکەی کە بۆت نەهات لایک و کۆمنت و هیچ نۆتیفیکیشنێک نەهات سەر شاشی مۆبایلەکەت لێرە چی ئەکەی ئەچینە سەر بەشی ستۆرەیج پاشان کلێر کەیت کلێر داتا اگر به معنا هموی به هیچی چاک نبود چی اکن اگر به معنا چاک نبود تو ابی بچید برنامه اینستاگرام بسری و لسر شاشه بودن اما برنامه اینستاگرام ان اینستال کیت باشان اشیل پلی استور ده ابازینی و انوسی اینستاگرام که اومان نوسی اینستال یکین ساره یکین تا دعوازید ساره یکین تا دعوازید ترکه برنامه که دعوازی است من اینستاگرام که نو لسرتای دعوازانی برنامه که یا پێت ئەڵێ ئەڵێ تۆ ئەتەوێ ئاگاداری نامەکان بۆ بێت چونکە ئەگەر ئەوە نەکەی ئەلۆ نەکەی بۆنە لای کۆمێنت نامە هەر شتێکت بۆ بێت پێت ناڵێ هەتا نەچێ بەرنامە نەکەیەوە بەرنامەی ئینستاگرامەکە نەکەیەوە هەتا نەیکەیەوە پێت ناڵێ ئەبێ پێویستە ئەلۆ بکەی ئێستا بۆنە ئێستا ئەمە ئەیکەینەوە با بکرێتەوە بەرنامەی ئینستاگرامەکە پێت ئەڵێ ئەڵێ ئەلۆ ئەکەیت سبب بکرێتەوە پێت ئەڵێ ئەڵێ ئەتەوێ نۆتیفیکیشنت بۆ بێت ئێستا من لە ئایفۆنەکەم پێوتم بەڵام ئەگەر هاتە پێشەوە شتێکی وا تۆ ئەبێ ئەلۆ بکەیت ئەبێ ئەلۆ هەڵبژێریت یعنی ڕێگە پێدان بە هەر زانیاریەک بێت هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان